ڕێکخراوی یەسنە بۆ فەلسفەی زەردەشتی ناوەندی ڕانیە چەند چالاکێکی هوەری و ڕۆشنبیری لە کافێکانی شاری ڕانیە دەست پێکرد. لێپرساوی ناوەندەکە ڕایگەیاند ئامانجیان هۆشیارکردنەوەی گەنجانە بۆ دوورکەوتنەوەیان لە بەکارهێنانی ماددە هۆشبەرەکان و نزیککردنەوەیان لە خوێندنەوە و هونەر. لە ڕێگەی ئەم چالاکییەوە ئەو شارێشی گشتی بدەین بە گەنجانی ناوچەکەمان کە لە خەتەر و زیانەکانی ماددە هۆشبەرەکان چین و لێککەوتەکانی ئەو مادەیە بۆ سەر گەنجان چین دوازار لە ڕووی پەروەردەیەوە لە ڕووی ڕۆشنبیریەوە لە ڕووی خێزانی و هینا. چالاشیەکانی تریش بەشی موزیک و ئەوە ویستمان وەکو شتێکی تەرفیعی هاوکار لەگەڵ کۆڕەکەمانە فیلمێکیشمان هەبوو، زائیدەن کتێبخانەیەکیشمان بۆ کافتریاکە کردەوە. لە یەکێک لە کافەکانی شارەکە بە ئامادەبوونی ژمارەیەک لە نووسەر و هونەرمەندان و گەنجانی سنوورەکە بەکردنەوەی کتێبخانە و گۆرانی و میزیک و نمایشکردنی کورتە فیلم و ئەنجامدانی سیمینارێک لە ژێرناوی کاریگەریەکانی ماددە هۆشبەرەکان لەسەر کۆمەلگا چالێکەکانی دەست پێکرد و ئامادەبوانیش ئەنجامدانی ئەو هەڵمەتە هۆشیاریە بەگرنگ دەزانن. قسەکردم و لەسەر کاریگەریەکانی ماددەی هۆشبەر لە کۆمەلگا و لەسەر ئاستی تاکس لەسەر ئاستی کۆمەلگا هەوڵماندا ڕۆشناییەکی پوخت بخینە بەرچاوی برادران بەردیدی برادران و نیقاش و جەدەلێک دروستکەین لەو بارەیەوە بۆ ئەوی کە لێرەوە ئەمە بکەین بە بنەمایەک بۆ ئەوی کە هەڵمەتێکی هۆشیاری بەرفراوان بەرپا بکەین لەسەر ئاستی هیچ نەبێ ناوچەکەی خۆمان چکە ناوچەکەی ئێمە بە تایبەتی ناوچەیەکی سنووریە پێویستی زیاتری ڕەنگە بەنجۆرە بەرپاکردنی ئەم جۆرە هەڵمەتانە هەبێت لەسەر هەم هەر تاکێک پێویستە کە ڕوونکردنەوە و زانیاری بدا لەسەر ئەم بابەتانە و پێک هاتبوو لە چەند جۆر چالاکێک کە سیمینارێک پێشکەش کرا لەسەر ماددە هۆشبەرەکان و کۆهلیەکان کە لە ڕاستیدا کە ئێستا بەتەواوەتی ناوگەنجانی گرتوتەوە لە هەموو لایەکەوە و پێویستە ئێمە ڕوونکردنەوە بدەین هەر تاکێک لە شوێن خۆیەوە بە پێی توانە و تێگەشتنی خۆیەوە. ئەم جۆرە چالاکیانە بەڕاستی پێویستە بکەین لەبەر دەبینی وەزعی هەرێمی کوردستان بەڕاستی زۆر زۆر ناخۆشە. دەبینی خەندە و پێکەنین لەسەر ڕووی هاوڵاتیان زۆر زۆر کەمە کە بتوانین ئاوە بە موزیک و بە گۆرانی بە شێعر هێوریان کەینەوە. کەمێک پێکەین کەوتە سەر لێیان. ئەنجامدانی ئەو هەڵمەتە هۆشیاریە بۆ دوورکەوتنەوە لە بەکارهێنان و بازرگانیکردن بە ماددە هۆشبەرەکان لە کاتێکدایە. لە ئێستادا خەریکە بەکارهێنانی ماددە هۆشبەرەکان لە سنووری داری ڕاپەڕین لە حاڵەتەوە دەبێتە دیاردە بە زۆرێک لە سنووری بەڕێوەبەرەتی ئاسایش ڕاپەڕین لە ساڵی 2014دا 69 کەس و لە ساڵی 2016دا 31 کەس بە شێوەی باند و تاکەکەسی بە تۆمەتی بەکارهێنان و بازرگانیکردن بە ماددە هۆشبەرەکان دەستگیر کراون. لەم ساڵیشدا چەندین باندی تر بەو هۆیەوە دەستگیر کراون. مەجید بتوێنی کێنێن ڕانیە.